بەڕاستی هەر نازانم چۆن وا ئەوەستێ بەڵام ئەوە شتێکی سڕی خۆتە. هەر بەخۆیەوە هەیە. ئەرێ وەڵا لە وەڵا ئافەرین. سپاس. یاد ئامادەی؟ بێگومان. لەگەڵ گۆرانیەکە چۆنی باش پرۆڤەت کردووە؟ بێگومان لەگەڵ مامۆستا بەیاری کە زۆر زۆر پێمە ماندی بوو پرۆڤەکی زۆر زۆر باشمان کرد ئیشاڵا باش ئامادەینە. ئەگەر لەناو هەموو مامۆستاکانە خۆت مامۆستایەکە هەڵبژاردایە لە جیاتی مامۆستا بەیار کامیانە هەڵەبژارد؟ لە لیژنە یان لە مامۆستاکانی تر؟ ئەگەر مامۆستا بەیار بێ یا ئەوانی تر کامیانە هەڵەبژارد پێی ناڵێم وان. مامۆستا بەیار. بەڵا وەفایان هەیە مامۆستا بەیار هەر ئەویان هەڵەبژارد. زۆر باشە کەواتە فەرموون ئێوە بڕۆنە ژوورەوە. بەڵێ دەست خۆش. دەرباز دینا من ئێستا گروپی سێهەم ئەنێرمە ژوورەوە بۆ لای ئێوە. بەڵێ. گروپی تۆ گروپێکی بەڵێنم زۆر پێ بدە. دڵماسکن ئەوان ئاگاتان لێیان بێ لەوانی تر دڵماسکترن. دەست کە هاتنە خۆش. دەرەوە من دووبارە ئەیان دەست بینمەوە. خۆش ژیلا.